یەکەم شەپۆلی گەرمای ئەمساڵ لە هەرێمی کوردستان و عێراق دەستی پێکردو. لە بەغدادی پایتەختیش پلەی گەرما بۆ 47 پلەی سیلیزی بەرز بووەوە. بەشێک لە گەشتیاران و دانیشتوانی بەغداد کە ڕۆژانە ناچارن بچنە دەرەوە بەم شێوەیە خۆیان فێنک دەکەنەوە و دەڵێن وەرزی گەرما هات و وەک ساڵانی ڕابردوو بەدەست بێ کارەبایی و کەمی خزمەتگوزاریەوە دەناڵێنن. هاتم لە بازاڕی سینک هەندێشت بکڕم. هەوا زۆر گەرمە. ئەم فێنکرەوانم بینی و فێنکیان کردمەوە. کاتێک دەچینە ماڵەوە کارەبا نییە و لە ساڵی 2023 ئەمە بۆتە کێشێکی گەورە بۆ ئێمە. چەند ڕۆژ پێش ئێستا وەزارەتی کارەبای عێراق ڕایگەیاند بەهۆی نەدانی قەرزەکانی بە ئێران و بڕینی کارەبایە وڵاتە کاتژمێرەکانی پێدانی کارەبای نیشتمانی لە عێراق کەمتر دەبنەوە و لەو بوارەدا ڕووبەڕووی کێشە و گرفتی زیاتر دەبنەوە. لە کاتێکدا عێراق بە یەکێک لە وڵاتانی گەورەی بەرهەمهێنەری نەوت و سەرچاوەی وزە لە ناوچەکە لە قەڵەم دەدرێت، بەڵام ساڵانێکە هەبوونی کارەبای 24 ساعتە لە وڵاتەکە بووەتە خەونێکی وەدینەهات و هەموو ساڵێک لەم وەرزەدا لە زۆربەی ناوچەکانی عێراق کارەبای نیشتمانی بۆ کەمتر لە 14 سەعات لە شەو ڕۆژێکدا کەم دەبێتەوە. ئەوەش لە کاتێکدایە لە وەرزی هاویندا لە هەندێک لە ناوچەکانی باشوور و ناوەڕاستی عێراق پلەی گەرما بۆ زیاتر لە 52 پلەی سیلیزی بەرز دەبێتەوە و هەندێک جاریش گەرمای تاقەت پڕووکێن زیانی گیانی لێدەکەوێتەوە.